شەهیدان و ناوەڵا شەهیدانم هەیە، شەهیدانی سەنگەر و لەگەڵی خانەنشینی عەسکەری. وەڵا ئەڵێ مەجال نییە جارێ. چی دەیە لەوەی ئەمڕۆ حکوومەت عێراق کردوێتی بۆ پشوو بۆ بەنەی تاوانی کیمیابارانەوە، بەڵام حکوومەتی هەرێم ئەڵێ داوامی ڕەسمی ئێمە پابەند نابین. لەآخر ئەی ڕەحمە لە دایک و باوک ئەم حکوومەتی هەرێمی کوردستانە حکوومەت نییە، حیزبە حیزب. ماڵمان لە خورماڵە، بەڵێ منیش کە توکاری کیمیاباران کراوم، باوک و دایکم بە کیمیاوی تیاچووە. ئەوە ئێستش هاتووم کە مووچە وەرگرم، ئەڵێ ئەمڕۆ کیمیاباران نادرێت. باشە یانێ تۆ ڕۆژانە ئەیت ئەمڕۆ نابیانت پێکەن، دوو بەیانت پێکەن، یعنی خەڵکەکە بێزار بووە لە وەزعە. وەڵی ئێمە یەکەم کەس بووین لەم شارە، بەخوا ئێمە ئیسە ناچینە ئەوە، ئیتر هەر کەس بۆ خۆیەتی و کەس کەس ناخوێنێتەوە. من لەم شارا بووم، ئەم کیمیایە ڕژا، بەخوا ئەمانە هیچیان لەوێ نەبوو. ئیتر دەی تر پشوەکەش حکوومەت پشوو بە ئەبێ ئەمانیش بیەن، دەیتر ئەو حکوومەت نایات ئەمانیش نایەن، حکوومەت ئەیا ئەمان نایەن، تێگەی لە برا. دەیتر وەڵای ئەوە زەوقی خۆیانە، ئەوە زەوقی خۆیانە. ئەوەی کە زیاتر خەڵکی هەڵەبجەی بەڕاستی نیگەران کردووە، حکوومەتی عێراقی بەڕسمی ڕۆژی کارەساتی کیمابارانی هەڵەبجەی کردووە بە پشوو، بەڵام حکوومەتی هەرێم لەمەشتا زۆڵمی لێکردووی نەکردووە بە پشوو. بەڕاستی ئێمە دەزانین ئەوەندەی کە سەدام زۆڵمی لێکردوین زامەکانی خەریکە ساڕێژ دەبن، بەڵام زامی ئەم دەسەڵات و حکوومەتی هەرێمە هێشتای ساڕێژ نابێ و لایەزار بەردەوام زوڵم و ستەم لەم شارە دەکات و پەراوێزی خستووە لە هەموو ڕوویەکەوە، لە ڕووی ئاوەدانکردنەوە، لە ڕووی تەعمیرکردنەوە، لە ڕووی پرۆژەکانیەوە. یعنی ئەوە دەچەنەم ساڵە بەڵێن ئەدەن بەوەی کەوا ئاوادانی کەنەوە، پرۆژەکانی بۆ بکەن، جادەی بۆ بکەن، ڕێگەوبانی بۆ بکەن، بەڵام دەبینی هەروەکو خۆیەتی.